ڕاستیا هەر حکوومەتی عێراقی لە دوای بڵێن ئەتوانم بڵێن لە دوای 2003 وە وەکو پێویست دەستوری عێراقی جێبەجێ نەکردووە، بە تای 2014 شەوە بەردەوام کێشەی بۆ هەرێمی کوردستان دروست کردووە، هەر جارێک بە بیانوویەک. ئەو پەرلەمانتارانەی کوردستان کوردیش کە لە بەغدان هەر ئەوانە بوون تا دوێنێ ئەیانوت ئەگەر نەوت تەسلیم بکرێت تێکڕای بودجە و مووچەش دێت. کەچی ئێستا لە جیاتی ئەوەی بچن دیفاع لەو لێدوانەی خۆیان بکەن، دەچن ئیمزا لە فەرمانبەرێک کۆدەکەنەوە کە سێ مانگە یەک مووچەی وەرگرتووە. تەبعەن فەرمانبەرەکە کە سەیری گیرفانی خۆی ئەکا لە گیرفانی خۆیەوە بڕیار ئەدا. بۆیە ئەوان ئەو یانی بێ مووچەیی فەرمانبەرانیان قۆستۆتەوە بۆی بۆ نیەتێکی پیستر بەکاری بێنن. بەداخەوە ئەو پەرلەمانتارانەی عێراقیشەوە عەرەبانە بە تایبەتی یوسف کیلابی کە ئیستا قیادەی بەداخەوە قیادەی ئەو وەزعە دەکات و کۆمەڵێک لە فراکسیۆنە کوردیەکانیش ڕەدووی کەوتوون. ئەوە تا دوێنێ خۆی دژی ناردنی 400 ملیار و 500 ملیار و 700 ملیاریش بووە نەک ئەوەی کە مووچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بنێرێ. من دڵنیاتان دەکەمەوە کە هیچ ئەسڵ و ئەساسی نییە و بە هیچ شێوەیەک عێراق مووچەی مووچەخۆران نادا ی هەرێمی کوردستان ئەگەر بیشیدا ڕوبعێک یان نیوەی ئەدا لەبەرئەوەی بەناوی بن دیوار و نازانم مووچەی ڕەسمی نیە و ئەوانە ئەوە ئەسڵ و ئەساسی نیە سبەی هەر ئەمانە وەک وتم ئەم پەرلەمانتارانەی کورد کە لە بەغدان هەر ئەوانە بوون کە تا دوێنێ ئەیانوت نەوت تەسلیم کەن هەموو شتێک دێ لە بەغاوە هەر ئەمانەن سبەی ئەگەر مووچەی فەرمانبەرانیش بە نوقسانی هات هەم دیسانەوە دەڵێن خەتای حکومەتی هەرێم بوو بن دیواری زۆر بوو بۆیە مووچەی مووچەخۆران هەمووی نەهاتووە بۆیە ئەمە یاریکردنە بە شعوری خەڵک بە یاریکردنە بەو هەستەی خەڵک کە ئێستا لە دۆخێکی دارایی خراپە و هەرێمی کوردستان قۆناغی زۆر لەمە سەختتری تێپەڕاندووە بە دڵنیای ئەمیش تێدەپەڕێنێ و هەرێمی کوردستان ئەوەندە ڕاستە ئێستا لە مەوقفێکی ئاوهایە کە ئەوان زەختی لێ بکەن، بەڵام دڵنیابن ئەوەندەش بێکارت و بێدەسەڵات نییە و حکوومەتی عێراقی دەبێ ئەو مافانەی کورد بدا، ئیدی ئەمڕۆ بێ بەیانی بێ ساڵێکی تر بێ دەبێ ئەمە یەکلایی بکرێتەوە. بۆیە ئەم ئەم عەقڵیەتەی کە ئێستا لە بەغدا حوکمەکە هیچی کەمتر نییە لەو عەقڵیەتەی کە کوردی ئەنفال و کیمیاباران کردووە.